پزیشکێکی کورد بۆردی دکتۆرا بە پلەی یەکەم لە سەرئاستی وڵاتانی عەرەبی بەدەست دەهێنێت. دکتۆر هیوا عەبدوڕەحمان لە بواری نەشتەرگەری گورچیلە و میزەڕۆ بووە تا یەکەمی وڵاتە عەرەبیەکان و ئێستا بە بڕوانامە و توانە زانستیە پزیشکیەکانی خۆیەوە لە شاری هەولێر نۆڕینگەی تایبەتی خۆی هەیە و خزمەت دەکات. ئەو گرنگی ئەم جۆرە سەرکەوتنانە بە گێڕانەوەی بتمانە لە نێوان نەخۆش و پزیشک دەبینێت کە هیچیان لە توانای پزیشکانی جیهان کەمتر نییە. گرنگی ئەو شەهادە لەوەیە کە با بڵێن لەسەر ئاستی وڵاتە عەرەبیەکان بۆردی عەرەبی کە با بڵێن سەر بە کۆمکاری وڵاتە عەرەبیەکان و زیاتر لە 11 بۆ 12 وڵات تێیدا بەشدارن بە شێوەیەکی چالاک تێیدا کە ساڵانە قوتابیان هەیە و ئیمتحانەکە هەر ساڵی لە وڵاتێک ئەنجامە درێ. شکر بە خوای گەورە ئێمە توانیمان کە پلەی یەکەم بۆ ساڵی 2018 بەدەست بێنین. دکتۆر هیوا کە لە بواری نەشتەرگەری گورچیلە و میزەڕۆدا توانیوێتی لە نێوان 56 قوتابی لەسەر ئاستی وڵاتانی کۆمکاری عەرەبی پلەی یەکەم بەدەست بهێنێت، گلەیی لە دام و دەستگا پەیوەندیدارەکانی حکومەتی هەرێم هەیە کە هیچ دەستخۆشی و پێزانینێکیان لە بەرامبەر بڕوانامەکەیدا نەبووە و تا ئێستا هەلێکی گونجاویان بۆ کارکردن و پێشخستنی تواناکانی نەڕەخساندووە. ئەو کەرەسە و ئەو ئامێرانە یاخود بابڵێن ئەو شوێنی کارانە تەرخان بکات و دابین بکات بۆ کۆمەڵە خەڵکانێک با بڵێن بۆ کۆمەڵە گەنجێک کە توانای خزمەتکردنییان هەیە و با بڵێن ئاستی زانستەکەیان لە مستەوایەکە کە دەتوانێت سوودی لێوەربگیرێ. حکوومەت بەڕاستی من هەتاکو ئێستا بە کەم تەرخەمی ئەزانم. یەکەم جار نییە کە قوتابیانی کورد لە ئاستا ناوخۆیی و نێودەوڵەتیەکاندا کە توانیویانە پلەی نایاب و بڕوانامەی زانستی ئاست بەرز بەدەست بهێنن، بەڵام لەگەڵ ئەوەشدا کەرتی تەندروستی هەمیشە لە بەردەم گلەیی هاوڵاتیاندایە و دەخوازن چاکسازی لە سیستەمی تەندروستی هەرێمی کوردستاندا بکرێت. هێمن حسێن، کوردستان 24، هەولێر.